بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهدي الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أما بعد. حديث دوما عن أبي سعيد الخدري أن الرسول صلى الله عليه وسلم قال، أبو سعيد الخدري لم روايتك ومتفق عليه، إمام البخاري رواية كبيرة بجمع 2177 و إمام مسلم ب 1584 فەرمیە: لا تبيع الذهب بالذهب إلا مثلا بمثل، ئاڵتون بە ئاڵتون نەگۆڕیتەوە، نەفرۆشیت، ئیلا بێ وەزن بە وەزن. ولا تشف بعضها على بعض ولا تبيع الورق بالورق إلا مثلا بمثل، و هەروەها ئازیوی بە زیویش نەگۆڕیت ئیلا هاوشێوە بە هاوشێوە نەبێ. ولا تشف بعضها على بعض، واتە هەندێکی بە هەندێکی زیادە نەبێ، یعنی لە وەزنە خەلەلی تێ نەکەوێ، وەزن بە وەزن. ولا تبيع منها غائبا بناجز، و نابێ قەرز بە حازر، حازر بە قەرز، یعنی دەست بە دەستی تیا نەبێ، چونکە حازر بە قەرزەکە استغلال ئەکرێ. ڕیواتێکی ترمان لە ئیمامی عومەرەوە ئەیگێڕێتەوە، ئەمیش لە متفق علیه ئیمامی بوخاری 2134 و هەروەها ئیمامی متفق علیه بوخاریە، و هەروەها لای مسلمیشمان هەن بە 1586 کە ئەفەرمێ ئیمامی عومەر فەرمێ پێغەمبەر فەرمووی: الذهب بالذهب الذهب بالذهب ربا، ئاڵتون بە ئاڵتون گۆڕینەوە ڕیبایە، إلا هاء بهاء، ئیلا هانێ بێن هاء یان وەزنە بە وەزن دەرچێت. والبر بالبر ربا إلا هاء وهاء، عەینەش گەنم بە گەنم، وەزن بە وەزن. والشعير بالشعير ربا إلا هاء بهاء والتمر بالتمر ربا إلا هاء وهاء، کەواتە ئیلا بێ وەزن بە وەزن دەست بە دەستی تیا بێ. وعن أبي سعيد قال: كنا نرزق تمر الجمع على عهد الرسول صلى الله عليه وسلم، ئێمە لەسەر پێ سەما ئێمە خورمایەکمان خڕە کردەوە، وهو الخلط من التمر، خورمای تێکەڵ، وشک و ڕق و تەڕ و نوعیە تێکەڵ، یەک نەوع نەبوو، تێکەڵ بوو. فكنا نبيع صاعين بصاع، لەم حاڵەتە ئەم شتە تێکەڵەمان هێنا بە چێمان گۆڕیەوە؟ صاعين بصاع، یعنی وەکو بڵێ 2 کیلۆ بە کیلۆیەک، 2 کیلۆ لەم خڵتەیە تێکەڵە بە کیلۆیەکی چاک. فبلغ ذلك الرسول صلى الله عليه وسلم، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێگەی، فەرمووی: فقال: لا صاعي تمر بصاع، لا صاعي تمر بصاع، نابێت دوو چنگ خورما، 2 صاع، بڵێن 2 کیلۆی خورما بە کیلۆیە خورما بگۆڕێتەوە. ولا صاعي حنطة بصاع، و نابێت 2 صاعی حنطة، واتە گەنم، 2 کیلۆ گەنم بە کیلۆی گەنم بێ. ولا درهم بدرهمين، و هەروەها درهەمێک بە 2 درهەم ناگۆڕێتەوە لە زیوی ئاڵتونیش. کەواتە ئیلا ئەبێ ئەم دوانە وەزنان بی وەزنی تیاێ. وإذا بيع جنس من هذه الستة بغير جنسه كذهب بفضة وبر بشعير جاز التفاضل بشرط أن يكون التقابض في البرجس. ئەگەر هاتو گەنم بەجوە بوو، ئاڵتون بەزیو، جائز بە زوو نزبی تیاێ، لەبەرەوە یەک نین، بەڵام ئیلا بە دەستی ئەبێ مەرجی دومی تیاێ کە چییە؟ التقابض، وەرگرتن دەست بە دەستی تیاێ لە مجیزە. فإذا اختلفت هذه الأصناف فبيعوا كيف شئتم إذا كان يدا بيد. ئەگەر هاتوو خورما بە خوێ، گەنم بە جۆ، ئاڵتون بەزی بوو، بەرزوزمی تێکە و بیکەن، بەڵام ئیلا بێ دەست بە دەستی تیاێ. کابرا ئەمڕۆ هیچی پێ نییە پارە، هەوایی ئەڵێ ئەو نەوەرەقەم بۆ گۆڕە بۆ ئەو تمەنی ئێرانی و ئەنم کە بە دۆلاری ئەمریکی و هیچی پێ نییە، هەواییەن هەوایەن کۆمەڵێ معاملەکە، جاری وایە شەش حەو وەرەقەی لێ ئەبا بۆ خۆی، بەبی هیچ ئەساسیاتێکی، هیچ مڵک گۆڕینەوەی لەوێ. ئەوە ڕیبایە، ئەوەی ئەو هەواییەکەوە، ئەو فەزا خارجیەکەوە خەڵک تایە دروستە بێت، دوای تێشە ئیفلاسەکە و پاریەک بە زوڵمە بن، عەینەن وەکو قومار وایە، عەینەن وەکو قومار. ولقول صلى الله عليه وسلم أيضا في حديث كتير ما إلى عبادة إلى أبي داود وكافر: ولا بأس ببيع الذهب بالفضة والفضة أكثرهما، قەینا ئەگەر بێت و ئاڵتون بەزیو بێ و زیوەکە زیاتر بێ، يدا بيد، بە شەرتێ دەست بە دەست بێ. وأما النسيئة فلا، نابێ قەرز. ولا بأس ببيع البر بالشعير والشعير أكثرهما يدا بيد وأما النسيئة فلا، عەینەش جۆ بە جۆ، بەڵام ئەبێ دەست بە دەستی تیا بێ و قەرزی تیا نەبێ. وإذا بيع جنس من هذه الستة بما يخالف من الجنس والعلة، سي أم خاڵە مهمة کە باسمان کردو. وإذا بيع جنس من هذه الستة، ئەگەر یەکێ لەم شەشتە فرۆشرا، بما يخالف من الجنس والعلة، بەشتێ پێچەوانی جنسی خۆی، جنسی خۆی نییە، ئاڵتونە بە زیو، عفو بڵێم ئاڵتون و زیو یەکێ لەوانە، ئاڵتونە بە گەنم، بڵێ زیوە بە جۆ، ئاڵتون بە گەنم، جنسەکەی جیاواز، ئەمە ئاڵتون ئەمە گەنمە. والعلة، بالجنس والعلة، جنسەکەی جیاوازە، ئاڵتونە بە گەنم. جنسەکەی جیا والعلە هۆکارەکەی حەرام بوونەکەشی جیاوازە ئەمەیان نرخە ئەمەیان تەعمە ئەم دوو جیاوازی تیایە یەکەم مەعدەنە ئەمەیان ئەمە ئاڵتونە ئەویان گەنمە دووەمیشان ئەوە خۆراکە ئەویان نرخە ئەو دوانە نرخە بێ بزانین بۆ نرخیەتی کردوونی بە ڕیبا مەسەلەی خۆراکی تیا نیە نرخە نرخ پارەیە شتی مادەی خۆراک نیەوە مادەی نرخە لە بەینی ئادەمیزادا دانراوە بۆ بە عوملە کردن وەکو چی کذهب ببر وەکو ئاڵتون بە گەنم ئەگەر ئاڵتون بچی گەنمی پێ بکڕی وەکو پارەی ئەمڕۆ بە پارە کاغزەی کە عیراقی هەمانە بچین ئاڵتون گەنمی پێ بکڕین لە بازاڕا وفضة بملح یاکو زیو بچین خوێی پێ بکڕین جاز التفاضل والنسیئە دروستە بە زیادەی و هەروەها قەرزیشی تێکرێ ئەتوانی بە پارە قەرزە ئەچی تەنێ گەنم ئەکڕی لە بازاڕا تەنێ جۆ میوە ئەنواع چی ئەکڕی بیکڕە بەس پارە بە چی بێت بە خۆراکەکان بێ پارە بە پارە نەبێ و خۆراک بە خۆراک نەبێ پارە بە خۆراک بێ جنسەکە و عیلەکە جیاوازە دروستە تەفاضل بەرز و نزمی تیابێ ئەمەیان زۆرتر بێ یان کەمتر بێ و قەرزیشی ئەو دوو شەرتە مەرج نیە تیابێ دەست بە دەستیشی ئەتوانێ تیا نەبێ. ئەوە خاڵێکی گرنگە لە مەوزوعەکە پێویستە جیای کەینەوە لەبەرئەوەی کەوا عیلە لەم شەش سنفە دوو هۆکاری جیاوازە. عن عائشة رضی الله عنها لە ڕیوایەتێکی بخاري کە بەشمان 2200 دێ فەرمێ أن النبي صلى الله عليه وسلم اشترى طعاما من يهودي إلى أجل فرهنه درعه. پێغەمبەری خوا صلی الله چوو خۆراکێکی لە جوولەکە کڕی، پارەی پێ نەبوو، پارەی پێ نەبوو، خۆراکێکی کڕی هیچ پارەی پێ نەبوو بیاتێ، درعەکەی، قەڵغانەکەی یا درع بە چ بە قەڵغان بە بەو کراسە وتراوە کە بە ئاسن دروست ئەکرێ ئەخرێت ئەکرێتە بەر بۆ کاتی شەڕ کراسە ئاسنەکەی لادانا بە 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 موەقەت بە ڕەهن ڕەهن یەعنی بە موەقەت بە بارمتە تا پارەکەی بۆ یەنێ ئەگەر پارەکەی نەبوو بیفرۆشێتەوە پارەکەی خۆی لەڵگرێ و زیادەکەمان باتەوە ئەوە ڕەهنە وە عیللە لە ڕەهنایە ڕەهن بارمتەیە من معامەلەی لەگەڵ تۆ ئەکەم ئەڵی کاکە بارمتەی ئەمەی کە ئەم پارەم نەفەوتێ چی ئەڵێم ئەم خانووەم هەیە کاکە گیان خانووەکە بای چەنە مەسەن تۆ ئەڵێی کاکە دە دەفتەرم داوەتێ بۆ معامەلە خانووەکە بای 12 دەفتەرە ئێ باشە ئەی کەی بە بارمتە ئەڵێ ئەم خانووە ئەگەر ئەو لە تاریخی ئەو نەی ئەو نەیە ئەم پارەیە دە دەفتەرە نەهێناوە من بۆم هەیە بچم ئەو خانووی بفرۆشم و پارەکەی خۆمی لێ هەڵگرم و زیادەکەی بەمەوە. ئەمە پێوتە ڕەهن. ئیتر تۆ بۆت نیە بێیتە ئەو خانووەوە کرێ نەیەی بچیتە ئەو خان ئیلا ئیلا تەفاسیل نابێ هیچ ئیسفادەی لێ بکەی ئەوە بارمتەیەکە و تەواو نابێ ئیسفادەی لێ بکرێ بە هیچ شێوە ئیسفادەی لێ کرێ بێ بە ڕیبا ئیسفادەی لێ کرێ بێ بە ڕیبا نابێ ئیسفادەی لێ کرێ ئەوە حیلەیەکە بوو کە کابرا پارەیەکی ئەدا بە یەکێ ئیشی پێ بکا دوای ئەچۆ خانەکەیەوە کە چۆ خانووکە بۆ حیلە وەڵا یعنی کرێکەکە 500 هەزار بۆیە 50 هەزار یەدا بۆیە حەرام نەبێ 50 هەزاری ئەدا خۆی کرێی 500 نابێت ئەگە هەر کرێ با کرێ با ئەبێ ئیلا وەکو ئەو خەڵکە بەبێ یەک درهەم یەک قرش نابێ کەم کا چکا بێ بە ڕیبا هەموو مانگێ 450 هەزار ڕیبا چۆ سەری بەخۆی نازانێ ئیشی بە پارەکەی ئەبوو ئیشی پێ بکات و چوو بە خانۆکەیەوە بە ڕەهن وەریگرت و یعنی چۆ خانەکەیەوە کە نەما ئەم پارەیە مانگی 450 فرەیە ئەمە ڕیبایە و حەرام. پێغەمبەری خوا ص پارەی پێ نەبوو چوو خۆراکی کڕی لای جوولەکەیەک کراسی درعەکەی کە ئاسنینە پارەیە کرد داینا لێی تا ئەو کاتەی پارەکەی بۆ بەرێ. کەواتە پێغەمبەر ص سەلام خۆراکی بە چی کڕیوە؟ بە قەرز. کەواتە دروستە خۆراک بە ئەمڕۆ پارە پێ نەبێ بچی بە قەرز بیکڕی. فرهنه درعه درعەکەی لا دانا. قال امیر ئیمامی صنعانی لە سبل السلام مجلدی سێ لاپەڕە 38 دەڵێ واعلم انه اتفق العلماء على جواز بيع ربوي بربي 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 بربوي بيع ربوي بربوي لا يشارك في الجنس مؤجلا ومتفاضلا كبيع الذهب بالحنطة والفضة بالشعير وغيره من المكيل. عەینەش ئیمام صنعانی لە سبل السلام ئەڵێ ئەگەر بێت و بە پارە بچی شت کڕی ئەموالی ڕیبەوین هەردووکیان بەڵام جنس و عیلەیان یەک نییە دروستە التفاضل والنسیئە دروستە تۆ بە قەرز بێت و وەزنیشی زیاتر بێت. ولا يجوز بيع الرطب بما كان يابسا إلا لأهل العرايا نابێت خۆراکێک کە لە ئەموالی ڕیبەویە بەکار بهێنرێت ئەمە ئیلا بۆ ئەهلی عەرایە کەواتە لێرە حاڵەتێک دێتە پێشەوە ئەڵێی بیستوومانە فەتوا دراوە کە ڕیبا حەڵاڵە بۆ کاتی زەرورات وەکو هەموو محەرەماتێ ئەڵێن نەخێر هیچ شتێکی وا ئێمە لە مەسەلەی حدودی شەرعیە لە کاتێکە کە ئینسان ئەکەوێتە تەهلوکەوە هیلە تیاچوونەوە عەرەق ئەتوانێ بخوا مردارەوە بووە توانی بخوا بۆی نەخنکێ لە تیونیا بۆی نەمرێ لە برسا خوای گەورە حەرامەکانی خۆی هەڵگرێ لەبەری تۆ بمێنیتەوە. چونکە ئەم مادەی ژیانە تۆ یەکسەر لێو ببڕێ ئەمری. ئەمما ڕیبا نەخێر وانیە. لێو نەبڕێ لێو ببڕێ نامریت. وەکو چی وایە وەکو کابرا خانووی نیە سەیارەی نیە ئەساسی ماڵی نیە نابێ. لەبەرئەوە هیچ نەصێکمان نیە هیچ نەصێکمان نیە لە قەدیمەوە لە سەردەمی صەحابەوە تا ئێستا عولەمای ئوممەی ئیسلامی ئەهلی سوننە ڕیبا بڵێ دروستە بۆ زەرورەت نیمان شتی وا. محەڕەماتێک دروستە کە قوتە و ئینسان بە سەریع یەعنی مردارەوە بووە، گۆشت بەرازە، عەرەقە، لە کاتێکا ئەوانە محەڕەمەن کە دڵنیاین لەوەی تۆ ئەگەر نەیخۆی ئەمری، ئەوە ئەبێ واجبە بیخۆی بۆی نەمری. ئەلەویایە ئەوە قوتێکە بۆ خۆراک، حەتا لەویا شای ئیمامی مالیک عولەما فەرمی ئەوەندەی کەوا کابرا پێی بژی قاچ نا قاچ ڕانەکێشێ لەسەر حەرام نابێت، چونکە قاچ ڕاکێشان لەسەر حەرامەکە ئەبێ بە چی؟ ئەبێ بە ئیستغلال کردنی حەرام. بەڵێ کەواتە لێرە لە مەسەلەی ڕیبا وتمان یەک فەتوامان نییە لەسەر ئەوەی ڕیبا حەڵاڵ کراوێ بە زەرورەت، ئەموالی ڕیبای حەڵاڵ کراوێ بە زەرورەت، واتە پارە بێنە بە زیاوە بیێرەوە. سولفەی عەقارە، ئەی لە کابرای قەرزتا تێت، ئەی کا ئەنواع ئەشکال شتمان هەیە. ئەمانە هەر هەمووی ئەمەی ئیستغلالە. مەسەن بۆ نموونە ئێستا لەم سەردەمە کابرایەک خانوویەک ناتوانێ بکڕێ ئەڵێ بەرێ بایی دە دەفتەرە. یەکێکی تریە بۆ لای دەڵێ ئەو خانووە ئەکڕی؟ ئەڵێ بەڵێ. بایی ئەڵێ دە وەرە من پێت ئەفرۆشم. ئەڵێ پارەم نیە بیکڕم. ئەڵێ من پێت ئەفرۆشم. پێی ئەفرۆشێت لەگەڵ سعرەکە هێشتا نەیکڕیوە. نووسینگەی نیە بچێ بیکڕێ یان نووسینگەیە نەیکڕیوە. بۆ خۆی کڕیبێت و کردبێتی بە موڵکی خۆی و پارەکە بە دە دەفتەر کڕیبێتی و بیفرۆشێ لەگەڵ ئەما معامەلەی بۆ بکا. معامەلەی لەگەڵا دروست بێ. نەیکڕیوە و نەیکردوە بە ماڵی خۆی. پێی ئەفرۆشێ بە دوانزە دەفتەر بە قیستی ئەونە ساڵ مانگی ئەونەم بەرەوە بە دوانزە دەفتەر من پێت ئەفرۆشم. هێشتا نەیشی کڕیوە نەچووە معامەلەی کردوە. بەس لێوە خەبەری زانیوە و دڵنیایە لەوەی بە دە دەفتەر ئەفرۆشرێم. ئایا ئەمە دروستە یان نا؟ ئەمە لە شێخ عوسەیمین پرسیار ئەکرێ ڕەحمەتی خوای لێ بێ لە پرسیار جوابەکانیا دەڵێ التحیل علی الربا ئەمە حیلەیەکە بۆ حەڵاڵکردنی ڕیبا. کابرا دە دەفتەرەکەی ناداتێ بچێ خانوەکە کڕێ ئەڕوات خانویەکی هێشتا نەیکڕیوە نەیکردوە بە ماڵی خۆی ئەیفرۆشێ بە کابرایە بە دوانزە دەفتەر دە بە دوانزەیە و بەس خانویەکی خستە بەینەوە وەکو ابن عباس ڕەحمەتی خوای لێ بێ عەبدوڵای کوڕی عەباس کابرایەکی بینی لەگەڵ یەکێ معامەلەی کرد وتی 50 درهەم قەرزاری وتی چۆن 50 درهەم پارچەی قوماشی حەریری پێ بوو وتی ئەم پارچە قوماشەت پێ ئەفرۆشم بە 100 درهەم وتی باشە ئەوە تۆ 100 درهەم قەرزاری وتی جا خۆ ئەمە درهەم بە درهەم بوو بەس پارچەی قوماشتان هێناوە بر لە بەینی خۆتانا. ئەمە حیلەیە، حیلە بۆ حەڵاڵکردنی ڕیبا وەکو لحم الخنزیر و شحم الخنزیرەکە وایە، وەکو جولەکە عالەمی تەحەیولی ڕیبا ئەو عالەمەی ئەو خەڵکەی کەوا ڕێگەی حیلەی گرتە بەر بۆ ڕیبا وەکو ابن تەیمیە لە کتێبی التحیلەکە باسی حیلەکە جولەکە یەکەم قەوم بوون کە ڕێگەی فڕوفیڵان گرتە بەر بۆ حەڵاڵکردنی محەڕەمات یەکێ لەوانە ڕاوی ماسی بوو لە شەممەیا ئەچون جومعە تۆڕەکەیان تێ ئەکرد و یەکشەمە دەریان نەیان و خۆ من شەمە ڕاومان نەکردوە یا جۆگەلەیەکیان ئەکرد لە بەحرەکەوە یوم تأتی حیتانهم ڕۆژی شەمە ماسی ئەهاتە قەراخ بەحر هەمووی مەلەیە کرد لەو ناوە ئیتر ئەمانیش زۆریان حەز لێ بوو حاسڵ هاتن جۆگەلەیەکیان ئەکرد و حەوزێکیان کرد بە داریانە لە ماسی بۆ و جۆگەلەیان بۆ حەوزەکە و دەریان داخستن خۆ من ڕاومان ڕاوەیە بە شەبەکە بکرێ ئەمە حیلەیە بۆ حەڵاڵکردنی ڕیبا وەکو قەومی جوولەکە کردویانە. ئەمەش شێخ عوسەیمین فەرمی حەرامە لەبەرئەوەی کەوا کابرا نەیکڕێ ئەگەر بچێ بیکڕێ بە دە دەفتەر و لە نەقڵی موڵکیەتی کا بۆ خۆی هیتەگە تاپۆکەشی نەگۆڕێ موشکیلە نیە کابرا موهیمە کڕیەتی پارەکەی یاوە بە خاوەن ماڵەکە و پارەی ئەم ماڵە موڵکی ئەمە دایناوە لە نوسینگەیە و ئەیفرۆشێ ئیتر قابیل بۆیە قازانج کا زەرەر کا درەنگ بفرۆشێ زوو بفرێشێ بەرزو نزمی تیابێ قابیل بە ئەمە جائیز حەزەکەی دوایی بە دوانزە دەفتەری فرۆشێ بەڵام ئەم هاتووە خانووی موڵکی نیە لا تبع ما لیس عندک، پیامبەر صلی فەرمی شتێ مەفرۆشە کە نیتە، ماڵی خۆی نیە ئەیفرۆشێت، معامەلەیەکە، معامەلەکە نایکات قازانج، قابیل بەوە نیە زەرەری تیا کات، لە سەتا ملیۆن بەس قازانجی تیا کات، یەکسەر ئەڵێ کاکە ئەم خانووە بۆ کڕە بە دوانزە دەفتەر، هێشتا نەیکڕیوە پێی ئەفرۆشێ و پارەی پارەکە و کەئەنەما دە دەفتەری ئەداتێ و دوانزەی لێ وەرەگرێ بە قیست. ئەوەش ئەوە وتمان التحیل علی الربا هەرچەندە لەف و دەوەران بێنی وەکو شێخ عوسەیمین ئەفەرموێ ئەمە حیلەیە بۆ حەڵاڵکردنی ڕیبایە و حەرامە. کەواتە فەتوامان نییە بۆ حەڵاڵکردنی ڕیبا ئەبەدەن لە سەردەمی سەحابەوە تا ئێستا هیچ عولەمایەکی ئەهلی سوننە فەتوای نییە بۆ حەڵاڵکردنی ڕیبا. ئەوەشی کەوا لەملاو لەولاوە دەڵێن وەڵا ڕیبا بۆ زەرەر دروستە لەس بە دەلیلی چی؟ ئەوەتا بەعی ئەهلی عەرایە هەیە. ئەهلی عەرایە چیە؟ لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە و سلم ئەهلی عەرایە یەعنی فەقیرەکان وەکو لێرە ئەڵێ ولا يجوز بيع الرطب بما كان يابسا إلا لأهل العراية. نابێ خورمای وشک بە خورمای تەڕ بفرۆشرێت، بگۆڕێتەوە، وەک وتمان دوو کیلۆ بە کیلۆکەی کە حەرامە، ئیلا بۆ ئەهلی ڕووتەڵ نەبێ، عەرایە یەعنی ڕووتەڵ، بە مەعنای چی ڕەتڵ؟ وهم الفقراء الذین لا نخل لهم، هەژار، کۆمەڵی هەژار و فەقیر هەبوو باخی خورمایان نەبوو، فلهم ان یشتروه من اهل النخل رطبا یاکلونهم فی شجره، بۆیان هەبوو کاکە ئێمە ئێستا خورمامان نییە، قوتی ڕۆژانەمانە، هیچمان نییە بیخۆین، ڕووتەڵن ئەمانە، فەقیر و هەژارن، قوتی ڕۆژانەیانە، کەمالیاتی ژیان نییە وەکو خانوو و سەیارە و ئەو شتانەی کەوا ئەمان بۆیان حەڵاڵەکەن، ئەمە قوتێکە نە یەعنی نەیخوا ئەمرێ، ئەمەش لێرە وەکو محەڕەمات بە موتڵەقی حەڵاڵ نەکراوە. فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیه، بۆ محەڕەماتە وە یە زۆری بۆ بێت تەعەدا نەکا لە حدودی خوا جائیزە، ئەما ڕیبا نا. ڕیبا کەسێک قوتی ڕۆژانەی هەیە لەو سەردەمە گەنم و جۆی نیە خواردنی ڕۆژانەی خورما بووە وەکو سەردەمی پێغەمبەر صلی اللە علیە و سلم کە زۆر فەقیر بوو خورما ئاو بووە ئەڵێ خورمامان نیە خورمایەکی زۆر وشک هەیە ناخورێ خورمای تەڕ بە کابرا باخی دار خورمای هەیە کاکە ئەم خورما وشکە بۆ بۆمان بگۆڕە بە ئەو بە خورمای تەڕ لەم درەختە بە هەر پێ بێ وردە وردە لێ یەکەین و ئەیخۆین بۆ ڕۆژانی ماڵ و مناڵ. ئەمەش بە موتڵەقی دروست نیە ها کە قوتێکی ڕۆژانەیە بۆ ئەهلی عەرایە ئەهلی زۆر فەقیر و هەژار یەعنی لە ژێر خەتی سفرەوەن لە هەژاری فەقیریە هیچ نیە بیخۆن خورمایەکی وشکی ڕەق و تەقیان هەیە سوودی نیە بۆیان ناخورێ کابرا باخە خورمای هەیە پێگەیوە پێی ئەڵێ کاک گیان ئەم خورما وشکەمان بۆ بگۆڕە بۆ خورما تەڕە ئەوەش دروست نیە بە موتڵەقی ئیلا بخرصه تمرا وذلک فیما دون خمسة اوسق مەگەر لە پێنج ویسق کەمتر بێ. پێنج ویسق کەمتر کەواتە بۆمان نییە بە مطلقی ڕێگە بدرێکەوە حەڵاڵ کرێ. بەڵام ئایا خەمسەت ویسق چەندێکە؟ طبعا لە ئەدلە ڕەضیەکەی حەسەن حەلاق لێرە چەند قیاسێکی یاوە زیاتر ئەمانە تەوزیح بین بۆ ویسقە. ویسقەکە لەگەڵ ساعەکە باس ئەکات چەندێ وەزنە لەو سەردەما، چونکە ئەو کتێبێکی لەسەری هەیە کە طبعا لێرە نەهاتۆتە دەستی ئێمە لە بازاڕانە بکڕێ لە بابی سەدەقەی فیتڕە باسی ویسقەکە لەگەڵ ساع لە بابی زەکاتە. بەڵێ لێرە صاع لە بابی زەکاتە. بەڵێ ئەوتە لاپەڕە 226 ئەڵێت ویسقێک لە 126 ویسقێک چەندێکە؟ تەمان ئەمەڵێ فيما دون خمسة أوسق ئەبێ نەگاتە پێنج ویسق، لە پێنج ویسق بەرەو خوار، یەعنی کەواتە بە موتڵەقیش ئەو قوتە ئەساسیاتە بۆ ماڵ و عایلەیەکی زۆر فەقیر و هەژار بە موتڵەقی حەڵاڵ نەکراوە، چونکە ئەموالی ڕیبەویە ڕێگەیەکی کەمی پێ دراوە بۆ دەفعی برسیەتی مدەیەکی زەمەنی دیاریکراو بە وەزنێکی دیاریکراو فيما دون خمسة أوسق لە پێنج ویسق کەمتر بێ. ویسقێک دەڵێ 60 ساعە، ویسقێک 60 صاع كيلا 60 صاع، صاع یعنی مشت. صاعێ چەنێکە؟ صاعێک چوار ئەمداد، چوار مدە، چوار مشتە، مشتێکی ئاوا تەنیا. باش بێینە سەر ئەی مدێک چەنێ؟ مشتێک چەنێکە؟ 544 غرامە بە گەنم. 544 غرام یعنی بڵێ نیو کیلۆ، نیو کیلۆیە، یعنی مشتێک نیو کیلۆیە. صاعێک چوار مشتە یعنی دوو کیلۆ تقریبا چەند غرامێک. باش ئەی ویسقێک چەنە؟ ویسقێکی 60 ساعە، کەواتە 60 کەڕەت چوار کەڕەت 544 چەنی کرد؟ 13 کیلۆ 560 غرام. 16 13 کیلۆ و 560 غرام کیلۆگرام. 130 کیلۆ، 130 کیلۆ، کەواتە 60 کەڕە چوار کەڕە 544 هەزار، کەواتە 130 کیلۆ وایە. 130 کیلۆغرام، 130 کیلۆغرام و نیو، 56، 130 کیلۆغرام بەس ئەوەندە ڕێگەی پێدراوە. 130 کیلۆغرام ڕێگەی پێدراوە. ئەمە وتمان ئەمە ئەوەڵە دوونە خەمسەتی ئەوسوق. خەمسەتە ئەوسوقەکە 50 کەڕە لێرە زەربی ئەکا 652 کیلۆغرامەکە. ئەوتە لێرەش هات لە لاپەڕە 127 تا زەربی کردوە. ئەڵێ لێرە هاتۆ چی کردوە 56ەکە ئەم تەوان 130ەکە یەناو زەربی پەنجای کردوە. زەربی پەنجای کردوە کردوە 652 کیلۆ تقریبا کەسرێک 652 کیلۆ غرام خەمسە دوو نیو کەواتە لە خوا 652 کیلۆ غرامەوە ڕێگەی پێ دراوە کە ئەم کەسە بتوانێ قوتێکی ساڵانەی خۆی دەخرکە بۆ ویسق. یەک جار بۆ قوتێکی ساڵانەیە ئەمە بۆی نیە هەموو جار تکراری کاتەوە یەعنی کەوتە زۆر فەقیری و هەژاری کابرایە قوتی ڕۆژانە گەنم و جۆی نیە خۆراکی ئەساسی نیە خورمای هەیە خورماکەشی مخەلەتە وشکە ڕەقە ناخورێ ئێستا باخە خورما پێگەییوە تەڕ و پاراوە ئەم ماڵ و عایلەیە قوتێکی هیچیان نیە ئایا درێژەی درێژخانی ئەم ساڵە بەچی بژین؟ بە 650 کیلۆ تۆ بڵێ 650 کیلۆ بۆیان هەیە گۆڕان بیگۆڕنەوە ئەوش بۆچیە زەمەنێکی مەحدود ئەگەر هاتو فەقیرێکیان بەرز بۆ قوتیان دەستکەوت نابێ معاملەیەکن حەرامە ئەمە بەس بۆ ئەهلی عەرایە هەیە رواية أما رواية أم ديو هنا طبعا متفق بإمام بخاري بجمع 2185 وإمام مسلم بس 1542 فرمي عبد الله كري عمر فرمي أن الرسول صلى الله عليه وسلم نهى عن المزابنة. بيانصم نهي كذو مزابنة. من مزابنە، مزابنە چیە؟ بيع الثمر بالتمر كيلا، بيع الثمر بالتمر كيلا. ثمر یەعنی چی؟ یەعنی خورمای تەڕ. بەس کە کاتێ طبعا ئەمە ئیستیلاحاتە، رطب باسکە یەعنی خورمای تەڕ، تمر باسکە یەعنی وشک، خلیط باسکە یەعنی هەر وشک، یەعنی ئیسلاحی بڕ. کەواتە ثمر، ثمر بالتمر یەعنی خورمایەکی تەڕ بە درەختەوە. باشە بە خورمای وشک كيلا پیانسەم نەهی لێ کردو نابێ بگۆڕێتەوە بە هیچ شێوەیەک. وبيع الكرم بالزبيب كيلا بە هیچ شێوەیەک نابێ ترێ بە مێوش بگۆڕێتەوە بڵێ ئەونە کیلۆ بە ئەونە کیلۆ ئیلا وتمان ئیلا بۆ ئەهلی عەرایە نەبێ ئەهلی عەرایە قوت. کەواتە لەسەر ئەوە فەتوا نادرێ کەوا پارە بۆ خانوو بۆ سەیارە بەوە بەوە ئەموالی ڕیبەویە بیهێنە بە زیادەوە بیەرۆ ئەوانە حەرامە چونکە مەسەلەی قوتی ڕۆژانە نیە و قوتی ڕۆژانە محەدەد کراوە بەو خەمسەتە ئەوسوقە. وعن زید بن ثابت زەیدی کوڕی ثابت لە ڕیوایەتێکی ترە کە ئەمیش بوخاری مسلمە لە مسلمە بە 1536 کە ئەفەرمێ أن الرسول صلى الله عليه وسلم رخص لصاحب العرية أن يبيعها بخرصها من التمر ڕێگەی پێداوە بۆ کەسێک کەوا زۆر فەقیر و هەژارە ئەتوانێ خورما خراپەکەی بگۆڕێتەوە بە خورما تەڕەکەی ئەم معامەلەیە بکا بۆ لەو هینە خەمسەتە ئەوسوقەی مدە مەحدودەی کە دیاری کراوە وەزنە دیاری کراوە لەم ڕیواتە دیاری وەزنەکەی نێناوە لەم ڕیواتەی تریشمان ئەفەرمێ ئەبی سفیان ئەفەرمێ ئەبی هورەیرە ڕیوایەتی ئەگێڕێتەوە فەرمێ عن ابي هريرة ان النبي صلى الله عليه وسلم رخص في بيع العرايا ئەبو هورەیرە ڕە پێغەمبەر صلی ڕێگەی داوە بە کڕین و فرۆشتنی کەسی عەرایە زۆر فەقیر و هەژار و نەبوو بۆیە ناونرا عەرایە یەعنی ڕووتەڵ ئەوەندە نەبوون فی خمسة اوسق او دون خمسة اوسق پێنج ویسق بێ یا کەمتر پێ یەعنی 652 کیلۆ کەمتر بۆ خوارەوە قال نعم وتی بەڵێ ڕێگای پێدراوە ئەمەش بوخاریە بە ژمارە 2190 و موسلیمی بە 1541 کەواتە بۆ ئەهلی عەرایە کە لە خەتی لە ژێر خەتی سوورەوەن بۆیان هەیە لەو مدە مەحدودە ئەویش بە تکرارکردنەوەی بەردەوام نە مەگەر اللهم هەر هیچ نەبێ بیخۆن لەو مدە لەو مدە لەو بڵێن لەو وەزنە دیاری کراوە ئەتوانن بیکەن ئەویش خورمایان هەبێ بەوە بۆ چونکە هەمان خورمایە وشک بووەتەوە گەر ئەو خورماش دانی وشک بێتەوە وای لێتەوە وای لێتەوە کەواتە لەبەرەوە ڕێگەی پێدراوە بەس بۆ ئەهلی عەرایە بۆ شێوەیە بۆ فەقیر و هەژار. وإنما نهى النبي صلى الله عليه وسلم عن بيع الرطب بالتمر لأن الرطب إذا يبس نقص. بۆیە پێ نەهی لێ کردووە لەبەرەوەی ئێمە گەر تەڕ وشک کەینەوە کەمتر دەرەچێ. وعن سعد بن أبي وقاص روايته ترمان لە سعد کوڕی وقاصەوە کە ئەبو داود روايەتی کردووە بە 3333 ابن ماجە بە 2264 کە فەرمێ أن النبي صلى الله عليه وسلم سئل عن بيع الرطب بالتمر. پرسیارێ پێغەمبەر کرا خورمای وشکمان هەیە بە خورمای تەڕ بەدارەوە. فقال أينقص الرطب إذا يبس؟ أينقص الرطب إذا يبس؟ ئایا ئەم خورما تەڕە ئەگەر وشکی کەین و کەم ناکا؟ وتیان قالوا نعم. وتیان بەرە وەڵا وشکەکە. فقال نهى عن ذلك. نەهی لێ کرد. چۆن تۆ 2 کیلۆ خورمای تەڕ بە 2 کیلۆ خورمای وشک؟ چونکە 2 کیلۆ خورمای تەڕ کیلۆ خورما وشکی ئەگەر لێ دەرچێ. ئەبێ ئەموالی ڕیبەوی وەکو وەزن بی وەزن دەرناچێت لەبەرئەوە نەهی لێکرد. ولا يصح بيع ربوي بجنسه ومعهما أو مع أحدهما من غير جنسهما نابێ بەیعی ڕیبەی بە جنسی خۆی یا لەگەڵ یەکێکیانا بێ بە غەیر جنسی خۆی. وەکو چی؟ فضالی کوڕی عبادە ئەفەرمێ، فضالی کوڕی عوبەید ئەفەرمێ، اشتریت یوم خیبر قلادە باثنی عشر دینارا، ملوانکەیەکم لە شەڕی خەیبەرا کڕی بە 12 دینار. ملوانکەیە بوو چی تیایە؟ موروی تیایە، ئاڵتونی تیایە، ئەو شتانەی تیایە. فیها ذهب وخرز، فیها ذهب وخرز، ئاڵتونی تیا بوو لەگەڵ خەرز، خەرز یەعنی مورو و ملوانکە و بەردی نایاب و ئەو شتانەی تێکەڵ کرابوو بۆ ملوانکە و جوانی. ففصلتها، منیش هاتم جیام کردەوە، ئاڵتونم جیا کردەوە، موروەکانم جیا کردەوە، فوجدت فیها اکثر من اثنی عشر دینارا، ئاڵتونەکەم لێ جیا کردەوە سەیرکەم 12 دینار بۆ منەکە یانی بە زیایشەوە، فذکرت ذلک للنبی صلی الله علیه وسلم فقال، بۆ پێغەمبەر باس گوتم ئەمەوێ ئەمانە ئاوا بفرۆشم، یانی وەکو بڵێم بە سعری ئاڵتون مورەکانی تێکەڵ کەم و بیفرۆشم بڵێم ملاکی ئاڵتونە. فقال لا تباع حتى تفصل، فەرمووی نافرۆشرێ تا جیا نەکرێت. کەواتە ئەمڕۆ ئاڵتون کە ئەفرۆشرێ مورود لە ناو مسیلەیە، مورو لە ناو مسیلەیە، مورو یا بەردی جوان یا شتێک ئەو شتان لە ناو ملوانکە و لە ناو ئەو شتانەی کە دروستی ئەکەن و بە وەزنی ئاڵتون ئەیفرۆشن ئەوە ڕیبایە حەرامە، چونکە تۆ سعری ئاڵتونی لێ ئەسەنی و کەچی موروش نا پیامبەر فەرمووی لا تباع حتی تفصل نابێ بیفرۆشێ تا جیای نەکرێ مورو بە سعری خۆی ئاڵتون بە سعری خۆی ئەمە بە سعری خۆی ئەی حتی یمیز الذهب والخرز هەتا لێک جیا کردەوە. کەواتە بەم شێوەیە زانیمان کە ئەموالی ڕیبەوی ئەم حدودە جیاوە دیاری کراوەی هەیە. ئەوەتە کابرایە بە تەن ئاڵتون ئەهێنێ بە کیلۆ هات زەرنگەرەکان بە کیلۆ لێی ئەکڕن و مانگانە بە قیست پارەی دەنێ ئەمە حەرامە کە شێخ عوسەیمین پرسیاری لێکەن و وەڵام ئەداتەوە لەسەر ئەوەی کەوا ئەمە حەرامە بە هیچ شێوەیەک دروست نیە لەبەرئەوەی کەوا ئەموالی ڕیبەوی ئەساسیاتی ژیانی ئینسانە و هۆکارەکانیشی دیارە ئەمەیان نرخە عوملەیە و ئەمەشیان قوتە و ئەساسی ژیانی ئینسانە. وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.